لەگەڵتانە بەردەوامی خۆشەویستان ئەچینە لای کۆتا تەوەری ئەمڕۆشمان کە باس لە مافەکانی مناڵەکەین و بتوانین چۆن پارێزگاری لە مافەکانی منداڵەکەین بە تایبەتی لە ناو کۆمەڵگای خۆمانە. ئێمە گەر بگەڕێینەوە بۆ ڕابردوو ئەزانین کە لە نێو شاری سلێمانیە بەڵام بارەگاکەی لێرە بێ بەڵکو بارەگاکانی کە و لقەکانی تریشی لە نێو هەموو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانە بوونی هەیە کە مناڵپارێزی کوردستانە هەوڵی یاوە کە بە شێوازێکی باش کار لەسەر منداڵ بکات لە هەموو ڕووەکانەوە، لە ڕووی ئەوەی کە منداڵە چۆن گەورە ئەبێت و منداڵە چۆن ئەتوانێت مافی خۆی هەیە مافەکانی ڕەچاو نەکرێت و منداڵە چۆن بتوانێ ئەگەر کەسی نەما ئەو منداڵە بێ سەرپەرشتیارانەی هەمانە ئەوان ببنە کەسوکار و خێزان بۆیان، بێگومان ئەمەش هەمووی لەلایەن تیمەکانیانەوە کاری بۆ ئەکرێ. ئەمە بەس بۆ ناوخۆی خۆمان و بۆ شار و شارۆچکەکانیش بە شێوەیەکی گشتی و ئینجا بچینە سەر ئەوەی کە ئێمە لە هەر چوارپارچەی کوردستانەوە، لەو وڵاتانەی کە دراوسێمانن، بە هۆی هەر بارودۆخێکی جەنگ بێت، ئەو خێزانانەی کە ڕوویان کردۆتە ناوچەکانی ئێمە و لێرە نیشتەجێ بوون، ئەو منداڵانەی کە هەیانە، منداڵپارێزی کوردستان تا چەند هاوکار بووە لەوەی کە مافەکانیان بپارێزێ. ئەمانە بە شێوازێکی گشتی و لەسەر ئەوەی کە ئێمە وەکوو تاکێ لە ناو کۆمەڵگای ڕۆژانە ڕووبەڕووبوونمان هەیە لە traffic light ەکان، لە نێو بازاڕەکان، لە نێو مۆڵەکان. ئەم مناڵانەی کەی بینن بەوەی کە پیشەیەک کارێک ئەکەن یاخود هەندێک کەس بەداخەوە بەکاریان ئەهێنێ زۆر جار ڕووبەڕووی کۆمەڵە توونوتیژی ئەبنەوە زۆر جار کۆمەڵێ تانە ئەبنەوە کۆمەڵێ قسەی نەشیاو ئەبنەوە ئەم مناڵانە زۆر جار ڕەفتارێکی نەگونجاو ئەکەن کە لە مناڵی خۆیانا نییە و هەندێ لەم مناڵانەش پێویستە بچنە نێو سیستەمی خوێندنەوە بتوانن لێوە زیاتر درێژە بە ژیانی خۆیان بەن و لە قۆناغەکانی ترا سەرکەوتوو بن. ئەم بابەتانەی کە من هەموویم باس کرد بە خۆشحاڵیەوە کە مناڵپارێزی کوردستان کاری لەسەر کردووە، بەڵام ئێمە ئەمڕۆ زیاتر کار لەسەر ئەوە یاخود قسە لەسەر ئەوە کەین کە نوێترین کاریان چییە، هەوڵەکانیان چییە بۆی کە بتوانن زیاتر مافەکان بپارێزن بە تایبەتی منداڵ. میوانداری زۆر زۆر بەڕێز کاک ئومێد ئەنوەر زۆرابمان کە وەکو دەروونناس و لێپرسراوی کەیس لە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان کە بەڕێزیان ئێستا لای ئێمە میوانە. سڵاو لێ بێ کاک ئومێد. سڵاو لە تۆش، زۆر سوپاس بۆ ئێوەش. تۆزێک درێژەم ما بە پێشەکیەکەم بەڵام لە پێناوی ئەوەیا بووە کە ئەزانین ڕێکخراوی مناڵپارێز چ کارێکی باشی کردووە. ئێمە دەستخۆشیتان لێ ئەکەین هەر لە بەڕێوبەرەوە هەتاوەکو ئەو کارمەندە بەڕێزانەتان کە بەبێ ئەوەی ماندوو بن هەمیشە مناڵ گرنگ بووە لاتان کارتان بۆ کردووە من یەکسەر لەوەشەوە دەست پێکەم تازەترین کارتان چیە بۆی کە بۆ منداڵ و بۆ مافەکانی منداڵ؟ زۆر سوپاس بۆ بەڕێزتان دیارە منداڵ هەرچەنێ باسی کەین و هەرچەنێ بمانێ هەموو لایەنێک کاری لەسەر کەین هێشتا هەر کەمە لەبەرئەوەی منداڵ داهاتووی کۆمەڵگەیە هەمیشە بمانەوێت لە چوارچێوەیەکا لە کۆمەڵگەیەکا بین هەموو شتەکانمان بەرەو باشتر بوون و بەرەو نوێگەری تر بوون و بەرەو چاکتر بوون بڕوا ئەبێت کار لەسەر منداڵ بکەین چونکە منداڵەکان ئەبن بە داهاتووی ئەم کۆمەڵگەیە بێگومان کۆمەڵێک مافی تایبەتی هەیە بۆ منداڵ کە کۆی گشتی 54 مافە بەپێی ڕێکەوتننامەی نێودەوڵەتی مافەکانی منداڵ کە عێراق و هەرێمی کوردستانیش لە ساڵی 1989 واژوویان لەسەر کردووە و کەوتوونەتە ژێر جێبەجێکردنی مافەکانی منداڵە. لە مافەکانی منداڵ یەکێک کۆمەڵێک مافن، بەڵام ئەم مافانە لەسەر چەند خاڵێکی ئەساسی دامەزراون، بنیات نراون، واژووی لەسەر کراوە. یەکێک لەوانە کە هەچ وڵاتێک ئەم ڕێکەوتننامەیە کە مۆرەکات ئەبێت بەرژەوەندی باڵای منداڵ لە چ بەرچاو بگرێت لە هەموو ڕووەکانەوانێ چ لە ڕووی کۆمەڵایەتیەوە بێت چ لە ڕووی ڕاگەیاندنەوە بێت لە هەچ ڕوویەکەوە بێت ئەم منداڵە بەرژەوەندی باڵای منداڵەکە لە بەرچاو بگیرێت. یەکێک لە خاڵەکانی تر جیاکاری نەکردنە واتە نابێ بە هیچ شێوەیەک جیاوازی بکرێت لە نێوان منداڵ بە واتای لە ڕووی ڕەگەزەوە، لە ڕووی ئایینەوە، لە ڕووی کەلتوورەوانێ، لە ڕووی زۆر بابەتی ترەوانێ. ڕەنگە ئەمە پرسیار بێ لای زۆربەشمان، زۆر جار ئەم جیاکاری نەکردنە دەبینین لە خێزانەکانا ڕووەدا. بۆ نموونە ڕەنگە لای زۆربەی ڕاگەیاندنەکان بۆ بەڕێزیشتانەوە پرسیارە لاتان، دایکێک باوکێک زۆر جار لە نێوان دوو منداڵی خۆیان جیاکاری ئەکا. جا چ لەوەی لە ئاستی گەورەیا بێ چۆن بکرێ ئەمەش جارێکی ترە مانەش هەر دیوێکی تری کارەساتە ئێمە بۆیە ئەڵێین جیاکاری نەکرێ لەم خاڵە جەخت دەکرێتەوانێ تەنانەت لە نێوان منداڵی یەک خێزانیشا نابێ جیاکاری بکا کە دایک و باوک پەروەردەکارێتی بۆی کە جیاکاری دروستە بێت منداڵەکە هەست بە کەمی خۆی دەکات لەو کاتە، واتە خۆشەویستی بۆ دوو کەس لە یەک خێزانە جیاوازی هەبێت، ئەو کاتە چی دروست دەبێت؟ کەسەکەی تر هەست بە ئیهمال بوونەکە، کاریگەری نەرێنی لەسەر دروست دەبێت و هەستکردن بە کەمی بۆ دروست دەبێت، ئەو کاتە ئەم کەسە. با بڵێین کەسێکی لە دەسەڵاتی خۆیان نیە کە دایک و باوک و ژینگەی خێزانەکەی وابووە بەرەو کەسێکی نەرێنی دەڕوا بە کۆمەڵگە. بۆیە بابەتەکە تەنها ڕێکخراوێک یاخود لایەنێکی حکومی یاخود هەچ کەسێک لەم کۆمەڵگە تاک بە تاکمان لێی بەرپرسیارین کە بێ نەیەڵین بە هیچ شێوازێ جیاوازی بکرێ. بابەتێکی گشتگیرە. گشتگیرە بۆ هەموومان بیزەبت دەست خۆش. دەبینین زۆر جار بۆ نمونە ئێمە ناوزەندی شتەکان ئەکەین بۆ منداڵمان هەیە ڕاستە ناوێکمان پێ داوە با بڵێین منداڵی سەرجادە منداڵی ئیشکەر ئەمە بەو واتای کە ئەمانە بوونەتە قوربانی ئەگەرنا سەرئەنجام لە چوارچێوەی پێناسەکەیە کە چ بەپێی یاسا کرا و چ بەپێی ڕێکەوتنامی مافەکانی منداڵ کە لە بەندی یەکە ئاماژەی پێکا دەڵێ هەر کەس لە خوار 18 ساڵ بێت پێی دەوترێ منداڵ یاخود بە منداڵ ناوزەند دەکرێت. جا منداڵیش بەپێی قۆناغەکانی ژیانی کۆمەڵێک گۆڕانکاری لێ ڕوو ئەدات، بێگومان هەر لە قۆناغی لە دایک بوونیەوە تاکو ئەگاتە قۆناغی هەرزەکاریش کە تەواوە بێت کۆمەڵێک گۆڕانکاری لە ژیانیا ڕووەدا هەر لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی ئابووری لە ڕووی دەروونی لە ڕووی ئایینی لە هەموو ڕووەکانەوە گۆڕانکاری تیادا ڕووەدا بۆیە دەبێت زۆر بە وریاییەوە مامەڵە لەگەڵ ئەم بابەتانەیا بکرێت تەنها ئەوەندە نەبێ بۆ نموونە من جەخت لەسەر خێزان ئەکەمەوە بیزات لەبەرەوەی قوتابخانەی یەکەمی منداڵە لێوە پەروەردە بێ تەنها ئەوەندە نەبێت بڵێن خوێندنگەیەک جیاوازی ئەکات یاخود کۆمەڵگە جیاوازی لەنێوان منداڵەکات یا ئەبێت خێزان پێک ئەو پێگاتی تیابێ کە بە هیچ شێوەیەک جیاکاری نەکات لە بینی منداڵەکانیانە چکە سەرئەنجام ئەوان منداڵن و لەو کۆمەڵگەیان و لای ئەوان پەروەردە دەکرێن دواتر دەچێتە قۆناغەکانی ترەوە ئەگەر لە خێزانە جیاوازی نەکرێت منداڵێکی تەندروست هەبێت ناتواندرێت لە خوێندنگەش جیاوازی لەگەڵا بکرێت خێزانی ئاگەدار ئەکاتەوە بەڵام لە خێزانەوە کە ئەم دیاردەیە ڕوو ئەدات منداڵەکە جیاوازی ئەکرێ منداڵەکە هەست بە کەمیەکە ئەچێتە خوێندنگە لەوێش هەست بە جیاوازی ترەکە وردە وردە کەپت بوونێ تیا ڕوەدا لە کاتێک خۆی کەمە بێت ئەسڵەن کاک ئومێد جا ئێستا جەنابت باسی منداڵت کرد و مافەکانی منداڵ و لایەنی دەروونی ئێمە ئێستا هەندێک منداڵمان هەیە بەداخەوەی کە لەسەر جادەکان ئەبینرێت ئەوە کە هەر بەداخەوە منداڵی ناکەن ئەو منداڵانە بەڵام ئێمە منداڵانی تریشمان هەیە بۆ نموونە منداڵی ئێمە لەم سەردەمەیا لە ڕووی دەروونیەوە زۆر هەندێک جار هیلاکن سترێسیان هەیە کاک ئومێد بۆ نموونە ئەبینی دەوامی قوتابخانەکانیان پەکەکەوێ ئەمان سترێسیان هەیە چونکە ئەزانن بچنەوە دەوام ئینجا ئەبێ هەمیسان بە فشارێکی زۆرەوە خۆیان ئامادەکەن بۆ تاقیکردنەوەکان مامۆستاکانیان هیلاکە هەندێک جار ئەبینیت ئەوان چونکە مامۆستا هیلاکە ڕووی گرژی مامۆستا ئەبینن هەرچەند مامۆستایان لەشیان ساغ بێ بەڵام نەهەقی نیە و مامۆستایش گوشاری ژیان لەسەریەتی یاخود بۆ نمونە هەندێک جار منداڵ ئەمەنە بەقەد دایک و باوک شان بە شان ئێمان ئەسترێسیان هەیە خوایە موچە بگات دایک و باوک فریاکەی فڵان شتم بۆ بکڕێ یان دایک و باوک ئەمەنە هیلاکە بەو شێوەیە لە ماڵەوە لەگەڵ منداڵەکەیا ئەبینیت ڕاستە منداڵی ئەم سەردەمە زۆری شت بۆ جێبەجێ ئەکرێت زۆری ناز ئەدرێت دایک و باوک هۆشیارن بەڵام لە لایەکیشەوە دایک و باوک هیلاکە ئەبینیت هەر ئەمە کار ئەکاتە سەر مامەڵە کردن لەگەڵ منداڵەکە واتە منداڵی ئەم سەردەمە لە لایەنی دەروونیەوە زۆر کاریگەری وەرەگرێ کاک ئومێد. بە تاکید ئەوەی کە دەبینین لە لە بە بۆنەی بایکۆتە گرفتی مامۆستایە ئەوانیش داوای کۆمەڵی مافی خۆیان ئەکەن ئێمە داوای مافی مناڵ ئەکەین ئەوانیش داوای مافی خۆیان ئەکەنەوە لەولاوە هەر کەس داوای مافی خۆی ئەکەی ترەوە لایەنی حکومەت لایەنە پەیوەندیدارەکان ئەوانەی وەزیری پەروەردە و لە بەڕێزانە بەرپرسن لەم حاڵەتانە کەم گرفتە دروستە بێ بۆ مامۆسایان منداڵی منە، منداڵی تۆیە، منداڵی کۆمەڵگەیە، بۆ نموونە دوو مانگە بایکۆتە کرێ ناچێتەوە دەوام، دواتر تاقەتی نامێنێتەوانی، ئەو زەوق و تاقەتی نامێنێتەوە، ئەو خۆشەویستی بۆ خوێندنە نامێنێتەوانێ. بەداخەوە یانی ئەکرێت با بڵێین ئەمە ئێستا کاریگەریەکەی ڕاستەوخۆ دەرنەکەوێ، بەڵام ڕەنگە 10 ساڵی ترم کاریگەریە دەرکەوێت. تۆ ئەم جیلە بۆ نمونە هەموو ساڵێک گەمە دووبارە بێتەوە، چەند ساڵێکە ئەم حاڵەتە دووبارە بێتەوە لە کاتێکە ئەمە ئێستا هەندێکیان چوونەتە هەندێک مەرحەلە هەندێک بۆ معلومات و بیداییە یانە شتی سەتاییە نایزانن لەبەرەوەی لە قۆناخانی خۆیانیان خوێندووە ئەویش ناڵین بە تەنیا با بڵین مامۆستا بخین ناو مەوزوعەکە بڵێ ئەوانیش داوای مافی خۆیان کردووە بۆ حاڵەتێک ڕەنگە ئەوانیش کۆمەڵی گرفتیان هەیە و کۆمەڵە مافیان هەیە و کە لە تەلەفیزیۆنەکان و ڕاگەیاندنەکان باسیان کردووە کاکری ئەمانەمان بۆ جێبەجێ بکرێ ئێمەش بچینەوە ناو خوێندنگەکان و بەردەوام بین لەسەر کارەکانی خۆمان. بەرحاڵ کێشەکە تۆزێک دیوێکی با بڵێین لایەنی حکومی و پەروەردە لەو بابەتە بەرپرسیارە بەعام ئیتر خۆیان دوای 10 ساڵی تر چۆن جوابی ئەم مەوزوعە درێتەوە چۆن ئەم تاکانە پەروەردە بن و کاریگەریان چیە بێ بەسەر کۆمەڵگەوە بە چاوی خۆمان ئەگەر بمێنین تاو کاتە ئەیبینین چی ڕۆدات بەڵام حاڵەتێکی تر هەیە با بڵێین دایک و باوک ئەبێت یانی ئەوەندە ڕۆشنبیری و ئەوەندە توانای تێگەیشتن. ئاسان بێ منداڵ ڕانەیەنە لەسەرەوەی کە بزانێت بۆ نمونە داهاتی دایکی ئەمڕۆ معاشی وەرگرتووە بەیانی وەری نەگرتووە مانگە وەری گرتووە وەری نەگرتووە لە پەروەردەیا شتێک نییە بە ناوی ئەوەی بڵێین وەڵا منداڵەکە بێ بزانێت دایکی داهاتی چەندێکە و بەپێی پێداویستی دایکە داوای شت کە لە پەروەردەیە بیزەڵات بیزات لە دەروونناسیە کە جەختی لێ کاتەوە لە منداڵ دایک و باوک دەبێت بزانێت چی پێویستە ئەوەی بۆ دابین بکات نەوەکو منداڵەکە حەزی بە چییە داواکاری چییە چە منداڵ دنیایەکی حەزی بە هەموو شتێکە ئێمە دەبینی تەنانەت لە یاریەکان لەو شتانی کە تەعلیمین بۆ منداڵ دادەندرێ لێی نووسراوە بۆ نەمایان بۆ خوار سێ ساڵە بێ مایان بۆ خوار شەش ساڵە بێ مایان بۆ خوار بە دایک و باوک ئاگاداری ئەوانە بێ یانی تەنها چاوەڕێی ئەوە نەکا منداڵەکە بڵێت دایکە بۆ نمونە معاشە وەرگرتووە بچین فڵان شتکەین کۆمەڵی ئەدەواتی تر هەیە بۆ یاریکردن کۆمەڵێک شتی تر هەیە بۆ ئەوی منداڵەکەی نەکاتە ئەو بارودۆخە ژیانەوە کە ڕەنگە ساڵی تر چارەسەر بێن بارودۆخە مەکتەب بەو شێوازە نەبێ یا دوو ساڵی تر چارەسەر بێ ڕەنگە لە ئێستاوە چارەسەر کرابێ حاڵەتە بۆی ئەم منداڵە نەچێتە ناو ئەو ژیانە ئەقسادیەوە کە ئەگەری هەیە لێکەوتەوەی لێکەوێتەوانێ ئەم منداڵە دواتر بێ بە منداڵێک هەر لە تەمەنی منداڵیەوە بچێتە سەر جادە و کارکردن لە پێناوی پڕکردنەوەی پێداویستیەکانیانە چ لە هەموو ماڵێکا لە چ لە خێزان بێ لەوانە کە دەیبینین ڕەنگە لە کاتی سەردانی کردنمان بۆ شوێنەکان دایک و باوک لە ئێستایا بۆ نمونە باشترین مۆبایل باشترین تابڵێتیان بۆ منداڵەکانیان کە لە تەمەنی زۆر منداڵیان یانی. خۆی کارەساتەکە ئەوەیە کاک عومەر یانی ئەم قسانەی جەنابت زۆر زۆر تەواوە ئێمە پێیان ئەڵێین مناڵ گوناحی نیە خۆمانین گوناهبارەکەین بۆچی؟ لەبەرئەوەی یەک دەستەواژە هەیە من حەزەکەم لێرەوە زۆر جار میوانەکانی بەڕێزم وەکو تۆ تر توێژەری کۆمەڵایەتی بن دەروونی بن یاخود لە ڕێکخراوێکی ئاوایە کارکەین با نەڵێین ئەوەی کە خۆمان نەمان بینی لە مناڵیا بۆ مناڵەکەمان یەکەین وەڵاهی هیچ کەسێ نیە مناڵی خۆی خۆش نەوێت بەڵام ئێمە نازانین سنوردار کەین یانی کارەساتەکە و دوای دە ساڵی کە دەست پێکا گەر ئەمە ڕێگری لێ نەکرێ تۆ ئەم هەموو پێداویستیەو خستۆتە بەردەم منداڵ مناڵەکە سەری لێ شێواوە یانی بەڕاستی ئێمە خۆی ئەڵێ پەروەردە و فێرکردن پەروەردەیەکی تەندروست دوای بیخەرە سەر فێرکردن ئێستا پێچوانە بۆ تۆ مناڵەکە فێری مۆبایل تەکات ئەخر ئەمە گەر بەردەوام بین ئەمە زیرەکی مناڵەکەمانە کاک ئومێد. دایک و باوکەکە زۆر بە شانازیشەوە ئەڵێن منداڵەکەمان زیرەکە لە مۆبایل ئەزانێ لە کاتێکا بۆ گەورەش خەتەرەوە مادەی موشعی تیایە تیشکدەری تیایە پزیشە بەڕێزەکان زیاتر و بابەتانە زانن چۆنە ینی منداڵ نابێت تاوەکو تەمەنی ئەگاتە سیانزە ساڵیش دوانزە بۆ سیانزە ساڵیش ئەبێت ینی لە لەو تەمەنەیە تاوەکو بۆ نمونە نیو سەعات بۆ سەعاتێ سەی تەلەفیزیۆنیش کات نەک ئەوەی بۆ نمونە دانیشێ بە دیار ئایپادێکەوانێ کە یارییەکە بەداخەوە من ڕەنگی جۆشمان لێ بووبێ کۆمەڵێک وشەی نەشیاویش بەکارێن لەبەری فێری بوونانی منداڵی ئێمە منداڵێکی ئەوەیە لە ئەوەی کە hyperactive ن حەزیان بە جوڵە و چالاکی هەیە دایک و باوک دێن سڕیان ئەکەن بە مۆبایلێکەوە یان بەستنەوانێ ئەمەش یەکێکە لە کارەساتەکان منداڵی ئەوە نییە مۆبایلی بەیتە دەست منداڵی ئەوە نییە بە یاریی ئەلیکترۆنیەوە خەریکی بکەیت بڵێ ئەمە بۆ مەغژوڵکردنی یان بۆ بێدەنگکردنی لە ماڵەکەیە ئەمەش کارەساتی خۆی بەدوایە هەیە لە داهاتووە دەبیندرێ. من وەکو ئەوەی لە کاتی خۆی لە زانکۆ بووین کتێبێک هەبوو ناوەکەی بیرچۆتەوە دەقیق بابەتێکی تیا بوو لەسەر ئەم حاڵەتەی کە ئێستا باسێکەین دایکێک منداڵەکەی ڕۆژانەی ئەدایە یانی ئەیوت ئەمڕۆ خوا دایەتی پێم با ڕۆژانەی منداڵەکەم بۆ نمونە 5000 بێ کە چۆتە متەوەسە بووە بە 10000 15000 چۆتە زانکۆ سەیری کردووە بە 70 80000 ڕۆژانەی سەرف کردووە بە نمونەوە بە دینار دایەتی بەڵام بە نمونەی ئەو نێخوان بیسەر دواتر ئەم کەسەم دایکی بینیوەتەوە گوتتی ئەمە ناکرێت وتتی قەینا خۆ ئەداتێ هەموو بەڵام ئەبێ بزانی چی پێویستە بۆ منداڵەکەت تەمەنەکەی بۆ چی گونجاوە نەک بڵێی خوا دایە پێین ئەو شتەی بۆ کەین دواجار ئەم دایکە بووە ئەوەی کە منداڵەکەی لە زانکۆ ئەو ڕەفاهیەتەی نەما لە مەرحەلەکانی زانکۆیا وازی پێ لە خوێندن هێنا کردی بە ئەوەی بچێ ئیش کات یانی ئەبێت ئێمە منداڵ ڕابێنین لەوەی کە بەپێی توانای ژینگەی خێزانەکە شێوازی پەروەردەکردنەکە پێداویستەکان چین بەپێی جۆری ئەو شوێنەش کە لێی نیشتەجێین. کەواتە کاک ئومێد یەعنی ئەوەی کە منداڵ تۆ لە منداڵیەوە وردە وردە لەگەڵ ژیانی ڕاستەقینەیا ئاشنای بکەی بەڵام ئەوەش نەبێت کە بۆ نمونە هەندێک جار ئەیبینین ئەو منداڵە لەو تەمەنە کەمەیا بە زۆر گەورەی ئەکەین ئەینێرین کار بکا نان بهێنێتەوە بۆ ماڵەوە ئا بەو شێوەیەش نەبێت. کار کردنی منداڵ بەداخەوە زۆر گفتوگۆی لەسەر ئەکەین یانی وەکو ڕێکخراوی مناڵپارێزی کوردستانیش بە بەردەوامی هۆشیاری بە خەڵکە دەین هەموو. ئەندامێک، هەموو کارمەندێک لای ئێمە بەردەوامی هۆشیاری بە خەڵک هەیە لەسەر کاریگەریە خراپەکانی کارکردن بە منداڵ. ڕاستە زۆر جار ڕەنگە کەسێک بڵێ جا منداڵ لە بچووکیەوە یان لەو تەمەنەوە مەسولیات و ئیشکردنی بدرێتە دەست، نا لە خوار 15 ساڵیەوە لە ڕووی دەروونی، لە ڕووی کۆمەڵایەتی، لە ڕووی قانوونی بە هیچ شێوەیەک کارکردن بۆ منداڵ باش نییە. کاک ئومێد بە وای یەک دەقە ئەگەر پێمان بڵێیت بەڕێز لە کۆتایی گفتوگۆکەیا ئێمە ئەڵێین کاری منداڵ باش نییە بەڕاستی ئەمە ڕێگە پێدراو نییە یاسایی نییە بەڵام هەندێک جار هەیە خێزانێکە دایکەکە نەخۆشە باوکی نییە منداڵێکە ئەو منداڵە یەعنی هەر خۆی هەست بە بەرپرسیارێتی ئەکا یان لەسەر دایکەکە چای لەوەیەکە ناناوەری ماڵەکە ئەو بێ. ئێوە وەکو ڕێکخراوی منداڵپارێزی کوردستان لەم نێوانەیە زۆر ئیشتان کردوە، بە وا یەک دەیقە پێمان بڵێیت ئێوە چیتان کردوە؟ دەستان خۆش، ئەو حاڵەتانەی کە دایک یا باوکەکە دایک لەسەر جێ و باو یانی حاڵەتی باڵین دارایەکەیان زۆر خراپە و ناتوانن بۆی منداڵەکە دانەبڕێ لە خوێندن ئێمە بەشی گرتنە خۆمان هەیە و منداڵە ئەگرێتە خۆی مانگانە هاوکاری منداڵەکە ئەکا بۆ ئەوەی دانەبڕێ لە خوێندن و پێداویستیەکانی ژیانی خۆی و ئەگەریش من تاکێکی تر لەو خێزانەیە هەبوو توانیتی کارێک بکات لەگەڵ توانای ئەو دایکەیا و باوکەیا بگونجێت دەستی کاری بۆ دروست دەکەین و بۆی منداڵەکە بەردەوام بێت لە خوێندن و منداڵەکە نەبێتە قوربانی. دەستان خۆش بێ هەر سەرکەوتوو بن سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی هاوکارەکانیشت کە توانیوتانە هەمیشە لە خزمەتی مناڵانە بن دووبارە سوپاس بۆ ئامادەبوون. زۆر سوپاس بۆ ئێوەش. سوپاس بۆ تۆ. خۆشەویستان.